سردەش عوسمان ڕۆژنامە نووسانی سلێمانی لە کۆبوونەوەیەکی فراوانیاندا بە توندی ئیدانەیە و کردەوە تۆقێنەرە دەکەن و بە هەڕەشەیەکی گەورەی دەزانن بۆ سەرژیانی هەموو ڕۆژنامە نووسە ئازادەکان. ئەمە جگە لەوەی کە ڕۆژنامە نووسان ئاماژە بۆ دەکەن کە چەندین جار بەرپرسانی هەم وڵاتیان لە هەڕەشە و تۆقاندن ئاگادار کردوێتەوە، بەڵام لە خەمساردی زیاتر هیچی تریان نیشان نەداوە. بەداخەوە کە بە بەرچاوی دەستگا ئەمنیەکانمانەوە، بە بەرچاوی دەستگای پۆلیسەوە لە بەردەم زانکۆی سەلاحەدین ڕۆژنامە نووسێک دەرفێنرێ و پاش ڕۆژێک تەرمەکەی لە شاری مووسڵ بە فرەدراویە دەدۆزرێتەوە. ئێمە زۆر نیگەرانین لەو ڕووداوە و پێشتری ژاماژەمان بەوە کردووە کە بەڕاستی هەڕەشەیەک لەسەر ڕۆژنامە نووسان لە کوردستان هاتووەتە ئاراوە، هەڕەشەیەک کە پانتای ئازادی لە وڵاتە بەردەست دەکاتەوە، هەڕەشەیەک کە چاوسوورکردنەوەیە لە کاری ڕۆژنامە نووسی، هەڕەشەیەک کە هەموو ڕۆژێک ئێمە لەمسیەکەین لەگەڵیان مامەڵاکەین. بەرپرسانی ئەم وڵاتەمان ئاگادار کردوێتەوە لەوەی کە بەرێک هەڵوێستەیە بکەن لەبەردەم ئەم هەڕەشانە، بەڵام بەداخۆ تاکو ئێستا کارێکی وها جددی نەکراوە لەبەردەم هەمان ڕەشەی کە لەسەر ڕۆژنامە نووسان هەیە. لەو کۆبوونەوەی ئەمڕۆی ڕۆژنامە نووساندا جگە لە ئیدانەکردنی تیرۆرکردنی ڕۆژنامە نووسان، ئەو هەوڵانە بە دروستبوونی فەزای تیرۆر لە قەڵەم دەدەن و بەرپرسانی ئاسایش لە دام و دەزگاکانی حکومەت بە بەرپرسیار دەزانن لە بەرامبەر ئەم جۆرە ڕووداوانەدا. بە دەرەجەی یەک بەرپرسیارانی ئاسایشی کوردستان کە حکوومەت هەرێمی کوردستان بە بەرپرسیاری سەرەکیە زانین لە پاراستنی جیهانی ڕۆژنامە نووسان و ڕۆشنبیران، و پێشمان وایە مولا بەساتی قەزیەکە بە جۆرێکە بێگومان هێزێکی دەسەڵاتدار لە پشتە و ڕووداوەیە کوڕێک لە بەردەمی زانکۆی هەولێرە لە بەرچاوی خەڵکەوە بفرێنرێەوە بەناو هەموو بازگە سەربازیە بڕوات و لە مووسڵین کرێ بێگومانەما هێزێکی دەسەڵاتدار کە توانایم کاری هەیە لە پشتیەوە ساوە. ڕاستە و خۆش ئەو ڕووداوە کە لە پایتەختە ڕوویداوەکو ئارامترین شار لە عێراقا پرسیارێکی جددی لەسەر دەسەڵاتی هەرێمی کوردستان دروست دەکات کە بێ وەڵامی ئەو باتەوانێ ئەم ئیرهابە چی لە پشتە؟ ئایا دەستگاکانی ئاسایش کەم تەرخەمن لەوەی کە ڕۆژنامە نووس لەبەردەم دەستگایەکی حکومی ئەفرێنرێت و بە بەرچاوی پاسەوانانی زێرەوانی و ئاسایشەوە یاخودەوە دەستێکی دەرەکیە لە پشت تیرۆرکردنی ڕۆژنامە نووسانەوە؟ پێویستە ئەم جارە وەکو دۆسیەکانی پێشوو دەسەڵات ئەم دۆسیە دیزە بەدەرخۆنە نەکات و وەڵامی جددی پێبێت بۆ ئەوەی کە تاکو ڕای گشتی کوردستان قەناعەت پێبێنێ. لە بەیاننامەیەکیشاندا کە 69 ڕۆژنامە نووس ئیمزایان لەسەر کردووە بە توندی ڕفاندن و تیرۆرکردنی ڕۆژنامە نووسان دەخەنە ئەستۆی دەستگا ئەمنیەکان و ئاماژە بەوە دەکەن نەدۆزینەوەی بکوژەکان دەبێتە نەنگیەکی یەکجار گەورە بۆ ئاسایشی هەرێمی کوردستان و دەبێتە هۆیەکی گەورە بۆ پاشەکشێکردن بە ڕەوتی ئازادی ڕۆژنامەگەری و ملنان بەرەو دواوە. بڕیارنامە KNN سلێمانی.